تەمەشای ئەو وەزعی بکە. فەرموو ئەو گەنمە ئەخە تازە بە ناشکوری نارێ، ئەوە چی لێ بەرهەم دێ؟ سێ دنشیان، یەک، دوو، سێ، لەو سێش دوو دنشی دەگری. یعنی ئەخە فەلاق تازە بۆ سارە درەنگە چاوەڕێ چ بکاتن برێ؟ وەڵی باران ئیشارە، باران هەر لەباری باران ڕەحمەت و بەرەکەتە، بەس وەڵی وەختی نما تازە فەلاح دەستی بەر بووە، یعنی چاوەڕێ چ بکاتن؟ وەڵی تەمەشا و دەقڕێکە کاکە هەر نەهاتێ، وەڵی هیچ دەستی بەر بووە فەلاح، ئەو گەنمە هیچی تێدا نییە، وەختی نما گەنم نێر بووە، یعنی کوریکەی کرد، مادەم کوریکەی کرد و دانی دوو درشی گرتیا، لەو دوو درکەش خوا بخۆی بزانانی چەندی پوکەیە، چەندی ئەوە دەبێت. نمایە فەلاح تەواو بێهومێد بووە، هیچ کەسار تەواو کۆتایی هات. بەڕاستی پێم ئاودێرەکەش نیواونی نیوانیوش تەواو نابێت. بەڕاستی ئەوە کارەساتەکە لۆ فەلاح. فەلاح وڵا فەلاح ئاخر دەرەجە دری توندە و مەسەفی زۆری کردی و ماری وێران بووە. هیوادارم حکوومەت، وەزارەتی زراعی لەو سەری ئاوڕەش جوانە فەلاحی بدات و هاوکاری لە نیوەتۆ، لە سەماد، لە کارەبا. بەڕاستی ئەگەر ئەوها بڕواتە دوێ، هەم حکومەت زەعیف دەبی، هەم فەلاحیش دەستی بەرەبیتن. هیوادارم لە فکریان بیتن و غەممان لێ بخواتن. زۆر سپاسان دەکەین.